خوێنکارانی خۆشەویستم سڵاو. لە بیرۆکەی پرسیارێکی ویزاری زۆر گرنگ لەگەڵتانە بم. دێڕە شعرێکمان هەیە دەڵێ، اکتم الامرین فقرا وغنا واکسب الفلس وحاسب ومن بطلی. پرسیارەکە دەڵێ هذا البیت علی مستوی اسلوبی. هەر کاتێک لە پرسیارێکی ویزاریە پێوتی مستەوای ئسلوبی یاخود ئسلوب چ جۆرێکە، نەوعی ئسلوب چ جۆرێکە، ئێمە بەپێی کتێبەکەمان سێ جۆر ئسلوبمان هەیە، ئسلوبێکمان هەیە پێی وترێ ئسلوبی ئینشائی، ئسلوبێکمان هەیە پێی وترێ ئسلوبی خەبەڕی، ئسلوبیکیشمان هەیە پێی وترێ ئسلوبی شەڕتی. لە ئاسانەکەیانەوە دەست پێ ئەکەین، ئسلوبی شەڕتی ئەگەر دیقەت بەی لێرە بۆم نووسیوی بە ئەداتی شەڕت دەست پێ ئەکا، ئەداتی شەڕت وەکوو چی؟ إن، من، كلما، إذا، لو، ئەمانە ئەداتە شەرتەکانن. ئەگەر دێ سەیرێکی دێڕە شعرەکە کەین، سەیرەکەی یەکێک لەم ئەداتە شەرتانەی تێدا نییە، کەواتە ئەم وەڵامە هەڵەیە. ئەگەر بێینە سەر جۆری دووەم کە ئسلوبی خەبەڕیە، سەیرەکەی ئسلوبی خەبەڕی بە فعلێکی مزارعی مەرفوع و مەنسوب دەست پێ دەکا، یاخود بە فعلێکی ماضی دەست پێ دەکا، یاخود بە لەم و لەمما دەست پێ دەکا، یاخود بە إن و كان دەست پێ دەکا، یاخود قد یاخود شبە جملە. سەیرەکەی هیچ یەکێک لەمانەشی تێدا نییە. کەواتە ئەم وەڵامەش هەڵەیە. ئایا ئسلوبی ئینشائیە یا وەڵامەکان هەمووی هەڵەیە؟ ئسلوبی ئینشائی بریتیە لە چی؟ فعلی ئەمر، نەهی، نیدا، ئیستیفام، قەسەم، تەنانەت تەعەجوبیشمان هەیە. فکرەی پرسیارە وزارەکەی ئەمەیە باوکی من. لێرە تەبعەن ئەمە فعلێکی چییە؟ فعلێکی ئەمرە. بەڵام ئێمە فعل ئەمر ئەڵێن مبنی علی السکون مبنی علی حذف حرف علە مبنی علی حذف النون سێرەکەی هیچیان دیار نییە ئەم حرەکانە تێبینیەکمان هەیە هەر کاتێک فعلی ئەمرت بینی کە زۆربەی کات سکونە گەیشت بە ئەلف لام لێرەش سکونە، ئەم سکونە یەتە خوارەوە دەبێتە چی؟ کەسرە، لالتقاء الساکنین. کەواتە بەمە بۆمان دەرەکەوێ ئەمە فعلێکی ئەمرە و لە ئەساسدا سکون بووە بووە بە کەسرە بە بۆنەی وەلف لامەوە. کەواتە فعلی ئەمر دەسی پێ کردووە دێڕە شعرەکە مادەم بە فعلی ئەمر دەسی پێ کردووە سەیرەکەی لە ئسلوبی ئینشائیە فعلی ئەمرمانێ. کەواتە وەڵامە ڕاستەکە چییە؟ ئسلوبی ئینشائیە و ئەمەش هەڵەیە. سەرکەوتوو بن. ئێمە هەموومان لە پەیمانگای سلێمانین بۆیە ئێوەش پەیمانگای سلێمانی هەڵبژێرن. ناونیشان، پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی.